فیلمی 12 پیاوی توڕە کە لە دەرێنانی سیدنی لومێتە، ئەو فیلمە بە تەنیا یەکێک نییە لە شاکارەکانی جیهانی سینەما، بەڵکو ئەو فیلمە وانەیەکی قووڵیشە سەبارەت بە بابەتەکانی دەروونناسی، کۆمەڵناسی و لە هەمووشی گرینگتر وانەیەکی گرینگە سەبارەت بە سیستەمی دادوەری. ئەو فیلمە لە ڕیزبەندی باشترین فیلمەکانی مێژوو پلەی پێنجەمی گرتووە، کە ئەوەش خۆی سەلمێنەری ئەوەیە کە لەبەردەم یەکێک لە باشترین فیلمەکانی جیهانی سینەماداین. فیلمەکە بە چیرۆکێکی سادە بەڵام پڕ لە جۆش و خرۆشی دەست پێ دەکات. کوڕێکی گەنجی 18 ساڵان کە لە ناوچەیەکی هەژارنشین دا دەژیتن، تۆمەتبار کراوە بەوەی کە ئەو باوکی خۆی کوشتووە بە چەقۆ. هەموو بەڵگەکان و شایەتحاڵەکان لە دژی ئەون. کەیسەکە دەدرێتە دەست 12 ئەندامی لێژنەی سوێندخۆران، 12 پیاو کە لە چینە جیاوازەکانی کۆمەڵگان. جا یاسای دادگا دەڵێت بۆ ئەوەی کوڕەکە سزا بدرێت، کە سزاکەی لەسێدارەدانە بە کورسی کارەبایی، بۆ ئەوە پێویستە هەر 12 ئەندامەکە، هەر 12 پیاوەکە بە کۆدەنگی بڕیار بدەن. جا لە دەنگدانی یەکەم کاتێک دەنگەکان کۆدەکەنەوە و 12 ئەندامەکە دەنگی خۆیان دەدەن، دەبینین کە 12 پیاو لە کۆی 12 پیاو، 11 پیاویان دەنگەکانیان بە بەڵێ تاوانبارە، بۆی کەیسەکە ئاسانتر و زووتر بگاتە ئەنجام و زووتر ڕزگاریان ببێت و بچنە سەر کار و ئیشی خۆیان. بەڵام تەنیا یەک کەسیان ئەویش ئەندامی ژمارە 8، کە هێنری فۆدە ڕۆڵەکەی دەگێڕێت، دەڵێت کوڕە گەنجەکە بێتاوانە، بەڵام لە هەمان کاتدا ناڵێت دڵنیام کە بێتاوانە، بەڵکو دەڵێت ئێمە بڕیار لەسەر ژیانی مرۆڤێک دەدەین. ئەو دەڵێتن ئێمە ناتوانین تەنیا لە 5 خولەکدا بڕیار لەسەر چارەنووس و ژیانی کەسێک بدەین بەبێ ئەوەی دابنیشن و قسەی لەسەر بکەین. جا لێرەوە گفتوگۆ و ململانێ سەرنجڕاکێشەکە دەست پێ دەکات. جا جوانی و گرنگی ئەو فیلمە لەوەدایە کە ئێمە ناوی کارەکتەرەکان ناناسین، بەڵکو بە ژمارە بانگ دەکرێن، بە ژمارە دەیانناسینەوە. تەنیا لە خولەکەکانی کۆتایی ناوی دوو کارەکتەر دەزانین. جا ئەوەش وەکو ئەوەیە ئاماژەی بەوەی کە ئەو ئەندامانە نوێنەرایەتی جۆرە جیاوازەکانی مرۆڤ دەکەن لە کۆمەڵگادا. جا بۆ من باشترین و سەرنجڕاکێشترین و کاریگەرترین کارەکتەری نێو فیلمەکە بێگومان ئەندامی ژمارە 8 هێنری فۆدەیە. ئەو هێمای عەقڵانیەت و ویژدان و گەڕانە بەدوای ڕاستیدا، مرۆڤێک کە ڕەتی دەکات و ملکەچی زۆرینە بێت. و ئەکتەری دووەم کە ڕۆڵێکی زۆر زۆر ناوازە دەگێڕێت ئەویش ئەکتەری ئەندامی ژمارە 3 کە کەسێکی دەمارگیر و کەلەڕەقە، کەسێکی توڕەیە، دژبەری سەرەکی، ئەو کەسێک کە بەرامبەر بە ڕاستیەکان، بەرامبەر بە ئەندامی ژمارە 8 دەوەستێتەوە. لە کۆتاییدا بۆمان دەردەکەوێت کە ئەو ئەندامە کێشەی شەخسی لەگەڵ کوڕەکەی خۆشیدا هەیە، ئەو هاتوو ئەو ڕق و کینە و توڕەیی خۆی دەیەوێت بەو گەنجەدا بڕێژێت، کە ئەوەش ئاماژە و نمایشی ئەو جۆرە کەسانە دەکات کە کەسانی دەروون نەخۆشن، کەسانی ئەو کەسانەنە کە ڕق و توڕەیی خۆیان بە بەرامبەرەکەیان بە کەسێکی تر دەڕێژن. و کەسی سێمیش، کارەکتەری سێمیش ئەندامی ژمارە 10 کە کەسێکی ڕەگەزپەرست و دەمارگیرە، ئەو پێی وایە هەموو ئەو کەسانەی لە گەڕەکە هەژارنشینەکان دەژین کەسانی خراپن، ئەگەری ئەوەیان هەیە کە تاوان ئەنجام بدەن، کە ئەوەش نمایشی ئەو جۆرە کەسانە دەکات کە پێش وەخت، پێش ئەوەی کەسەکە بناسی بڕیار دەدات، بڕیاری پێشوەختە لەسەر ئەو کەسانەی کە نایان ناسین یاخود نازانین ڕاستەکان چییە، بەڵام دێت و بڕیاری پێشوەختە دەدات بە گوێرەی ڕەگەزپەرستی خۆی و دەمارگیری خۆی، کە ئەوەش ئەو کارەکتەرە ڕێک نمایشی ئەو جۆرە کەسانە دەکات کە بڕیاری پێشوەختە دەدەن بەبێ ئەوەی بزانن ڕاستیەکان چیە. وە کارەکتەری چوارەم ئەندامی ژمارە 7 کەسێکی خۆویست کە تەنیا گرنگی بەوە دەدات کەیسەکە بگاتە ئەنجام بەبێ ئەوەی گوێ بداتەوەی ئەنجامی کەیسەکە چی دەبێت، تەنیا شتێک کە بەلایەوە گرنگە کەیسەکە زوو تەواو بێت. ئەو تەنیا گرنگی بەوە دەدات کە کەیسەکە دابخرێت و کۆتایی بێت، ئەنجامەکە چی دەبێت کێشە نیە، تەنیا گرنگە ئەو بە یاری بەیسبۆڵەکەی ڕابگاتن. جا ئەو کارەکتەرەش نمایشی ئەو جۆرە کەسانە دەکات کە ژیان و بەهای ئەوانی دی بەلای ئەوەوە هیچ نرخێکیان نیە. جا فیلمەکە پەیامی فەلسەفی زۆر زۆر قوڵی هەیە. لە خاڵی یەکەم بۆ من فیلمەکە پێمان ناڵێت تۆمەتبارەکە 100% بێتاوانە، بەڵکو لە جیاتی ئەوە دێتن تیشک دەخاتە سەر بنەمایەکی گرنگی یاسایی کە دەڵێتن تاوانبار بێتاوانە تاوەکو ئەو کاتەی کە سزاکەی بەسەردا دەسەپێندرێت. ئەگەر 100% ئەگەر یان گومانێکی لۆژیکی هەبێت کە ئەو کەسە بێتاوانە، 100% ئەگەر هەبێ، ئەوە ناتواندرێت سزای لەسێدارەدانی بەسەردا بسەپێندرێت. و خاڵی دووەم بۆ من لە سەرەتای فیلمەکەدا، لە سەرەتای دەنگدانەکەدا، تەنیا لەبەر ئەوەی ئەوانەی دەوروبەری دەست بەرز دەکەنەوە، دەبینین زۆربەیان یەک وەڵامیان دەبێت کە کەسەکە تاوانبارە. ئەوەش پێمان دەڵێتن کە زۆر جار مرۆڤ دەکەوێتەوە ژێر کاریگەری زۆرینە، کاریگەری دەوروبەری، گوێ نادە بۆی ڕاستیەکان چییە، تەنیا لەبەر ئەوەی کە زۆرینە ڕای لەسەر شتێکە ئەویش دەڵێ بەڵێ منیش لەگەڵ ڕای گشتی بکە. ئەوەش سیفەتێکی زۆر زۆر خراپی مرۆڤە گەمژەکانە. گەمژەکان. بیر ناکەنەوە بۆیە بەگەڵ بەگەر زۆرینە دەکەون ئەگینا هەر مرۆڤێک ئازادە دەبێت بیرکردنەوە و تێڕوانینی خۆی هەبێت دەربارەی هەموو شتێک تاوەکو تاکید نەبێت چ شتێک غەڵەتە نابێت بەگەڵ لایەنە ڕاستەکە بکەوێت. وە خاڵێکی زۆر زۆر جوانی فیلمەکە بۆ من ئەوە بوو کە دەرێنەر لە سەرەتای فیلمەکەدا کامێرەکانی لە سەرەوە جێگیر کردووە بۆ ئەوەی ژوورەکە گەورە دیار بێت بەڵام لەگەڵ بەرەو پێشچوونی فیلمەکە و گەورەبوونی دەمەقاڵێ و کێشەکان کامێرەکان نزیکتر دەبنەوە، کە ڕێک لەو کاتەدا بینەر دەخاتە ئەوەی کە هەست بە خنکان و تەسکی ژوورەکەی بکاتن جا لەلایەنی سینارۆ سیناریۆکی زۆر زۆر باشیە دیالۆگەکان لە ئاستێکی زۆر زۆر باشدانە هەرچەندە فیلمەکە دیمەنی ئەکشن و ڕۆمانسی و ئەو بابەتانەی تێدا نییە بەڵام دیالۆگە باشەکەی وای لە بینەر دەکات تاوەکو کۆتایی بە پەرۆش بێتن لەگەڵ فیلمەکە بڕوات و بێزار نەبێت و نواندنەکان بەگشتی هەموو کارەکتەرەکان هەموو ئەکتەرەکان زۆر زۆر باشن ڕۆڵێکی باش لە باشترین و لە بەرزترین ئاستی خۆیان دانا. بە تایبەت ململانێی فکری و جەستەیی لە نێوان هێنری فۆدە و لی جەی کۆب بە جدی زۆر زۆر سەرنجڕاکێشە. بە کورت و پوختی دەتوانم بڵێم فیلمەکە هیچ دیمەنێکی زیادەی تێدا نییە، فیلمێکی بێ کەموکوڕییە، چونکە هەر دەرکەوتنێک، هەر دیمەنێک خزمەت بە کۆی چیرۆکەکە دەکات. جا لەو کاتەی فیلمەکە بڵاو کراوەتەوە هەتا ئێستاش ڕەخنەی ئەوەی لێ دەگیرا کە فیلمەکە بۆچی ئافرەت یاخود ڕەش پێستی تێدا نییە، هەموو ئەوانەی کە 12 پیاوەکەی دەنگ دەدەن سپی پێستن، بەڵام ئەوە خاڵی لاوازی نییە، بەڵکو ئەمە ڕێک ڕەنگدانەوەی ڕاستەقینەی سیستەمی دادوەری ئەمریکا بوو لە ساڵی پەنجاکان. لە کۆتاییدا دەڵێم ئەو فیلمە 12 پیاوی توڕە بە تەنیا فیلمێک نییە کە بۆ کات بەسەربردن بینەری برد، بەڵکو وانەیەکی مرۆڤایەتییە، پێمان دەڵێت پێشوەخت بڕیاردان ڕەنگە چاومان کۆرە بکات بەرامبەر بە ڕاستیەکان بە جۆرێک کەسانێک نەبین کە زوو بڕیار لەسەر شتەکان دەدەن بەبێ ئەوەی بزانن ڕاست و دروستی شتەکە چیە یاخود بڕیارە لەسەر ژیانی ئینسانێک بدەیت بەبێ ئەوەی بزانی ئایا تاوانەکەی کردو یاخود نا یاخود ئەوانەی کە هیچ نرخ و بایەکی کەسانی بەرامبەر نازانن و نرخ و بای ژیانی ئەوانی دی هیچ گرنگ نییە بۆ ئەو. بۆیە پێمان دەڵێتن کە تۆ وەکو مرۆڤێک وەکو تاکێک بەرپرسیاریت بەرامبەر بە ئەوانی دیش دەبێت ویژدانت بە ئاگا بێت بۆ ئەوی خۆت بگەیت بە پلەیەک بە پۆستێک بە هێزێک بە شتێکی مەعنەوی یان مادی بۆ ئەوی بەدەستی بێنیت نابێت بەسەر ژیانی ئەوانی دیکەدا پاس بدەیت و بڕۆیت بەڵکو تۆش بەرپرسیاریت لە نرخ و بایی ژیانی بەرامبەرەکەت جا ڕاکە بەدوای ڕاستیەکاندا هەرگیز شکست نایەنیت ئەو فیلمە بە هەموو پێوەرێک یەکێکە لە باشترین فیلمەکانی مێژوو شاکارێکە بۆ خۆی کە پێویستە تۆ بینەری بیت شتێکی وام لەسەر فیلمەکە نەماوە تەنیا خۆشی ئێوە هەر سەرنج و بۆچونێکت هەیە لە کۆمێنت ئاماژەی پێ بدە تا فیلمێکی تر تا ڤیدیۆیەکی تر دێمەوە لاتان ئاسودە و خۆشبەخت بن خواتان لەگەڵ.